بۆ پشتگیریکردن لە ناڕەزایی و خۆپیشاندانەکانی کوردانی باکور لە تورکیا، چالاکییەکی ئێشکگرتن لە شاری سلیمانی بە بەشداری چەندین کەس بەڕێوەچوو. چالاکییەکە لەلایەن ڕێکخراوی ژنانی ئازادی کوردستانەوە ئەنجامدرابوو، چەندین وتار و دروشم و چالاکی ئەنجامدرا، ئەوان بەم جۆرە باس لە چالاکییەکەیان دەکەن. بۆ پشتگیری لە باکووری کوردستان وەک کورد وەک ژنی لە باشووری کوردستان ئەم پشتگیری خوا لە خەڵکی باکووری کوردستان دەکەین ژبەر هێرشێک و هاتیە سەروان قەتڵعامێک و لە سەروان تێکرن ئەم نەکارین قبول بکەین ژبەر ئەو هێرشێک و لەور لەسەر کورد لەسەر ژن و زاڕێکی کووردا تێکرن. هەرچەندە چالاکیەکە ڕێکخراوی ژنانی ئازادی پێی هەستابوو، بەڵام پیاوانیش بەشداریان کرد. ڕاستە وەکو ڕێکخراوی ژنانی ئازادی کوردستان ئێمە پشتگیری دەستپێشخەریمان کردووە بۆ ئەم چالاکیە، بەڵام ئیدی هەر کەس بۆی هەیە بێ بەشدار بکە، چونکی ئێمە بە باشی دەزانین کە هەر کەسێک لە باشووری کوردستان بە تایبەتی لە شاری سلێمانی و دەوروبەری شاری سلێمانی کە هەڵوێست وەربگرن. مەفروزە لەسەر هەموو کوردێک یەعنی هەوڵ بات بۆ نەجاتدانی میللەتی کورد پارچە پارچە نەبێ یەعنی نە ئەمە یەکێتی و ئەمە پارتی و ئەمە نەوعی ترە هەموو یەکێت یەک نەوع بێت هەموو پشتگیری بکەن واجبی کوردی کوردێکە ئەمە ئەمە مەسیری هەموو کوردێکە. بۆ ئەندام پەرلەمانەکان، کەسایەتی و ڕێکخراوەکانی ژنان. بڕیار بوو چالاکییەکە لە ژێر خێمە و سەر شەقامەکە دوو ڕۆژ بخایەنێت، بەڵام ڕێکخەرانی چالاکییەکە دەڵێن ئاسایش ڕێگەی پێنەداون و لە ئێوارەی یەکەم ڕۆژدا کۆتاییان بەو چالاکییە هێنا. ئێمە ئیجازەمان وەرگرتبوو بۆ دوو ڕۆژ، بەڵام زۆر بەداخەوە ئاسایشی سلێمانی کە ئەمڕۆ بە شێوەیەکی زۆر ناشرین ڕەفتاریان لەگەڵ کردین کە خۆیان بۆ ماوەی دوو ڕۆژ ئیجازەیان دابوو، بەڵام ئەمڕۆ بە زۆر ئێمە بە هەوڵدانێکی زۆر کە ئیسرارێکی زۆرمان کرد بۆ ئەوەی کە بتوانین ئەمڕۆ چالاکیەکەی خۆمان ئەنجام بدەین. چالاکیەکە لە شەقامی سالم لە شاری سلێمانی ئەنجامدرا. ژیار محەمەد، دەنگی ئەمریکا، سلێمانی.